لە سنووری پارێزگای سلێمانی داهات دیار نامێنێت موچە بەسستی دابەش دەکرێت دەرمان و پێداویستی تەندروستی نامێنێت کەچی هێشتا پەرلەمانی کوردستان ئامادە نیە لەسەر ئەم پرسە گرنگانە کۆبێتەوە لێژنەی دەسپاچی پەرلەمانی کوردستان یادداشتێکی پێشکەش کردووە بۆ ئەوەی بە هەماهەنگی لەگەڵ لێژنەی دارایی شاندی چاوبەش پێک بێن و سەردانی پارێزگای سلێمانی بکەن ئەرکە سەرۆکەکانی پەرلەمان چاودێری و بەدووداچوونە لە بۆ کاروبارەکانی حکوومەت بەڵام بەداخەوە بەهۆی ئەو گرفتانەی کە هەیە و زیاتر بۆ چ ڕۆژ دەبێت پەرلەمانی کوردستان کۆنەبیتەوە بەڵام ئێمە وەکو لیژنەی دەستپاچی داوامان کردووە کە بە هەمانجی لەگەڵ لیژنەی دارایی لیژنەیەکی بەدووداچوون پێک بهێنرێت سەردانی پارێزگای سلێمانی و ئیداری گەرمیان بکات لەگەر لایەنە پەیوەندیدارەکانی حکوومەت لە نێزیکەوە لێکۆڵینەوە بکرێت لە هۆکاری دیارنەمانی پارەوە و کۆنەکردنەوەی داهات چونکە وەزارەتی دارایی مانگانە تەمویل حیسابی موچەی موچەخۆران دەکات بەڵام بەداخەوە ئێمە ئێستا لە هەولێر و دهۆک و موچەی مانجی سێ وەرەگرین هێشتا بەشێکی زۆری فەرمانگەکانی حکوومەت تاکو ئێستا موچەی مانجی دویان وەرنەگرتووە کە ئەوەش گرفتی لەبەردەم ژیان و گوزەرانی هاوڵاتیان دروست کردووە بۆیە گرینگە پەرلەمانی کوردستان لەسەر کۆ و گشتی ئەو بابەت و ئەو گرفتانی کە هەیە کۆ ببیتەوە بۆی سەرۆکی پەرلەمان و فراکسیۆنی یەکێتی دانیشتنەکانی پەرلەمانی کوردستان بەرەوە ناچن چونکە ئەوان دەیانەوێت لەسەر هەمواری یاسای هەڵبژاردن لەگەڵ پارتی ڕێبکەون و ئامانجە سەرچەکەیان هەمواری یاسایەکەیە بڕیاردەری لێژنەی دارایی دەڵێت داوامان کردووە دانیشتنەکانی پەرلەمانی کوردستان دەست پێ بکەنەوە وەکو لێژنەی دارایی کە لێژنەیەکی تایبەتمەندە لەگەڵ لێژنە پەیوەندیدارەکانی تر ئەم بابەتە لە کۆبنەوەکان مناقەشەکرایەوە داواکراوە کە بە دووداچوون بکرێت وەشاند بنێردرێتە سلێمانی و ئەو ناوچانە بۆ ئەوەی لەم گرفتانە بکۆڵنەوە و هەروەها پێویستە پەرلەمانی کوردستان دانیشتن ئەنجام بدات بۆ ئەوەی بەرپرسە پەیوەندیدارەکان وەزیرە پەیوەندیدارەکان ئامادە بن ئەم گرفتە چارەسەر بکرێتن چونکە ئەم گرفتە بە دوو کێشە وەکو پەرلەمان دەتوانین چارەسەر بکەین هەم لێژنە پەیوەندیدارەکان بە دووداچوون و دیراساتی خۆیان بکەن هەم دانیشتنی پەرلەمان ئەنجام بدرێت بۆ ئەوەی وەزیرە پەیوەندیدار و بەرپرسە پەیوەندیدارەکان بانگەش بکرێن چارەسەرێکی بۆ بدرۆزێتەوە و ئەو ڕێگە چارایانە چین کە ئەم کێشانە لە ناوچە سلێمانی و ناوچەکانی دیکە چارەسەر بکرێتن ئەمە بە دانیشتن و گفتوگۆ بوو کردن و بەجەستەی پەرلەمانی چارەسەر دەکرێتن فراکسیۆنی پارتی لە پەرلەمانی کوردستان هەفتەی ڕابردوو هۆشداری دا سەرۆکی پەرلەمان کە دەست بە کۆبنەوەکانی پەرلەمان بکاتەوە چونکە کۆمەڵێک بابەتی گرنگ هەن کە ڕاستەوخۆ پەیوەندیان بە دۆخ و گوزەرانی هاوڵاتیانەوە هەیە پێویستە پەرلەمان قسەیان لەسەر بکات نەورۆز عەبدوڵڵا کوردستان 24 هەولێر